سپورت مەگەزین یەکێک لە پرۆگرامەکانی دەستگای میدیایی کوردستان بوو کە باسی لە دواین هەواڵ و زانیاری وەرزشوانان و ئەستێرەکانی وەرزش دەکرد کە لەلایەن هاوکارمان کاروان زیرەکەوە پێشکەش کرد. ئێستا شێوازێکی تر بەخۆوە بینێ پرۆگرامەکە جگە لەوەی کە دواین کار و چالاکی ئەستێرەکانی وەرزشمان پیشانەدات لە هەمان کاتدا کلتور و فۆلکلۆری کوردیش بە ئەستێرەکان ئاشنا دەکات. قسە و باسی زیاتر دەربارەی هەم پرۆگرامەکە و هەم فۆرماتە نوێیەکی پرۆگرامەکە کەم هاوکارمان کاروان زیرەک لە ستودیۆی کوردستان مەگەزین میوانمانە. کا کاروان بەخێربێی سەرچاو یاخۆ بەخێربێی باشی خۆشحاڵم کە جارێکی دیکە گەڕامەوە بۆ ئەم ستودیۆیە. ئەم جاریان وەکو پێشکەشکار نا وەکو میوانێک هەڵبەت پێشتر سپۆرت مەگەزین لەم بەرنامەیەوە دەستی پێکرد و تاوکاری کارەکانی کوردستان مەگەزین بوو. زۆر ڕاستە. ئێستا راپرسیەکمان بینی لە دەستگای میدیایی کورساتەوە لە کە هاوکارم سۆنیا ئەنجامی دابوو لە نێوان کارمەندانی کورساتە. پرسیاری ئەوەیە کرد حەزت لە دەنگی کێ و گوێ لە چ دەنگیەکە گریان چ گۆرانیەکە لەوانی کرد لە منی نەکردووە تۆ لە منی کرد لە تۆ یەکەم باشە. ئەمڕۆ وەزان بەرنامەی کورسات مەگەزین نیوێ هەر لەناو کورساتا بوو ئەم راپرسیەکە و هەم ئێمەش وەڵام کوردە. بەڕاستی ئێستا گفتوگۆمان لەسەرەوە کرد ئەو گۆرانیانەی هونەرمەندانی کە زیاتر مورکی سلێمانیان پێوە دیارە بنە شێر کۆتاڵیب کەمال محەممەد و کاروان عوسمان ئەمانە ستایلێکی لە یەکەوە نزیکن ئەو گۆرانیانن ئەو گۆرانی بێژانن کە من بەردەوام گوێ لە گۆرانیەکانیان ئەگرم و حەزم پێیان هەیە هەر کاتێکە بێ بۆ گوێگرتن لە گۆرانی و لە ئیش دووربین من گوێ لەو هونەرمەندان ناگرم. زۆر باشە. ئێستا بابینەوە سەر باسەکەی خۆمان. پرۆگرامەکەتان ماوەیەک وەستا و ئێستا لە قۆناغێکی نوێیە بنیازن چۆن دەرکەونەوە ئەمدارە؟ ئێمە سپۆرت مەگەزین لە ماوەی ساڵی ڕابردوو لە مانگی شەشی ساڵی ڕابردووە لێرەوە دەستی پێکردووە تەر ستۆدیۆ تایبەتەکەی خۆی بۆ بەردەوام بوو هەتاوەکو تۆنە بڵێ مانگی یەک دوو مانگ پێش ئێستا لە پێش دەست پێکردنی یۆرۆی 2024 کە من چوومە ئەوێ. ئەم بەرنامەیە هەفتانەی دوو ڕۆژ پێشکەشەکرا ئەستێرەکانی کورد و پاڵەوانەکان وەرزشە جیاوازەکان و کارە جیاوازەکانی ناوەرزش بۆنە ناوەرزشکار بەشداری لە بۆنەیەکی دیکە بکردایە لە سپۆرت مەگەزینەوە بڵاوکرا بەتایبەتی گەنجان و مناڵان و ئەو کەسانی کە بەهرەیەکی جیاوازیان هەبوو ئێتر لە ناو کوردستان و یا دەروی کوردستان پیشاندرا. پێمان باش بوو شێوازەکەی بگۆڕین و ستایلی بەرنامەکە ئەبدەیتکەینەوە هەتاوەکو سپۆرت مەگەزین یەتەوە بەو فۆرمەی یە بەو ناوەوە. ئێمە خەریکی سەقاڵی پرۆگرامێکی دیکەی نوێین کە شێوازێکی نوێیە پێم وایە لە میدیای کوردیە تا ئێستا نەکراوە وردەکارەکان زۆر بازین بەڵام چەند بەرنمەیەکمان تۆمار کردووە و بەردەوامی شەبین لە تۆمارکردنی بەرنامەکانی دیکە کە پێم وایە بەرنمەیەکی سەرنجڕاکێشە بێت چونکە لایەنێکی دیکەی وەرزشە لای کەسانێکی دیکە کە لەوانەیە ماوەیەکی زۆر بێت لە وەرزشەوە نزیک نەکەوتبێتنەوە بۆیە کار لەسەر ئەو پرۆگرامە نوێیەکەین کە لە ماوەی داهاتووە لە کەناڵی کورساتەوە پێشکەشەکرێت. زۆر باشە. کەواتە کار لەسەر ئەواکەن ئەو کەسانە بهێنە ناو پرۆگرامەکەوە کە بخۆیان وەرزشوان بوون و ئێستا یاخود ئارەزووی وەرزشیەکان ئارەزووی وەرزشی یاخود هیچ کەسانێکی تری تیایە کە هیچ پەیوەندییەکان بە وەرزشەوە نەبێ. بێگومان ئەو کەسانی تیایە کە پەیوەندی ڕاستە خۆیان لەگەڵ وەرزشان نیە بۆیە بەناوەڕۆکەی زۆر ئاشکرا نەکەین. ئینشاڵڵا بینەران خۆیان لە ماوەی داهاتوە ئیبینن. زۆر باشە. هەر تۆزێک پرسیارم هەیە لەسەر ناوەڕۆکەکەی تۆ توانی بە شێوازی خۆت بیتەوە. بۆ نمونە کەسایەتیەک کە یێتە ناو پرۆگرامەکەی ئێوە زیاتر هەوڵەیەن چی لەگەڵا باس بکەن ئەو کە هیچ پەیوەندییەکی بە وەرزشەوە نییە؟ کوردستان خان خۆتە زانی ئێستا بۆ خۆت تۆ کەسە پێشکەشکاری لێرە ئەگەر پەیوەندی ڕاستە خۆت لەگەڵ وەرزشانە بێ بەڵام لە سەردەمێک لە سەردەمەکانی ژیانی خۆتە ئەگەر لە قوتابخانەش بێ وەرزشی کردووە یاخود لە ماڵەوە وەرزشە بینیوە لە شاشەکانەوە یاخود مناڵەکان یا کەسوکار یا خەڵکانی ناسیا وەرزشیان کردووە و ئاشنایەتیان لای تۆ پیاکرد لە ڕێ وەرزشەوە بۆیە بەشێکیان ئەوەیە کە باز لەوە ئەکرێن باگراوەندی وەرزشی ئەو میوانە چییە بۆ منە وەرزشی کردووە یاخود تەنها بینەری بووە لە چ قۆناغێکی ژیانە لەگەڵ وەرزشە تێکەڵ بووە ئەو وەرزشەی کە ئەو حەزەکات لە بەشی دووەمی بەرنامەکەیە بە پراکتیکی پیشانە درێ و ئەکرێ و تاقیەکاتەوە بۆیە هەم گەڕانەوەیە بە شێوەیەکی فلاش باک لە زانیاریەکان و هەم بۆ ئەنجامدانی وەرزشەکە. زۆر باشە. تا ئەو کاتە ئێوە لە ئەو پرۆگرامی کە
كم جار ليرة بيش كشتانا كرب بردوام نابن؟ اما وستاوين بو هم تازا كرنوي ستوديو وكارا كاني ديكا وهم براسي من اميات لماوي او صالي رابردوا سبورت ماجازين شي كردوا بو كم جار اويج لرقي نامي الكي كي تايبتوا ك هر كرسات اماده كا ميوانا كان هوالا كان وزانيا كان لو نامي الكي باريزري بيش كشي او ميوانا نبكري كلا دا هاتوا كلا رابردوا هاتون ياخذ هاتوين بوي ابديتك بي بويان زانيا بي پیام بدري لما هنداني كيشا بدل لو يكلا كورساتو بشان درن لا نعمل كي ياخد كتابه كا هلا جينا قا ألبوم يكيش بدو أتر لكتاب خاني ورزشي وكتاب خانة كاني دي كاب بارز ريا أما نو أما ويا هم برنامج يكا تو ماركين وهم رابر دوي سبورت ماجازين كين با نعمل كي أما بيروكي كي زور تازة وزور باشيشا نكر بو برنامج كي تو تناند بو برنامج كاني تريش بو برنامج كي إمر زور بيرغمان أمينتو أما زورت الأمينتو لبردستا يا هر كسيك روجي بتشيتو سر أوا أزاني فلان كز لروجي أونيا لرميوان بو وباسي بابتي كردو ياخذ خلاطي بدسين أو بتايبتي ولا أنا هون ركز زور غير كاروان بيويستا همو برنامج بتايبتي بروجرامي ورز شيء بس سالانا ابديتي خوب كات يعني شوازك وستايلك بغوريت خوي ورزش جهاني كان دوباره بونوي بالوانيتي وانجام مكانه وكردستان يشبه ما شيوا بلان تو دائما ابي لين يك بشان بي كلا شوني كي دي كبشان نادري بويا امش هميشه هول معنا ولا كورسات وبتابتي لسبورت ماجازين ياخد بروجرام كان دي كي اما امانوي لاني كي دي كي ورزش بشانين كلا هي شوني كي دي كي بشان ندرا و بسرنجي خلق راب كيشين بو لا نشاره وكان ورزش لا من بتابتي كلا بروجرام كان ما لقال هاو كاران معنا كلا كورسات شكين جرينيا كي انجامي بدس هناوا جرينغوي تشوم بدس هناوا جشتن بلوتكا او هنگاوانن که مفیشانی خالقی که بین بوی، او خالکش، او گنجانه، او کسانی که خونیان هیا با هنگاو راستانه برنو که انجام بدهد سینا بوی، همیشه کارمان لسر لعنت شارا و کانی بدهد سینانی انجام مگشتن بلود که کردو دنیا ورزش. فکر که تان زیادتر لسر ورزشوانانی کرده یان ورزشوان جهانی کانو حوالا جهانی کان که تایبت با. استیل کانی ورزش. لسپورت ماجازین فکسی تا تیمان لسر پالوانه کرد کام با. او پالوانه لوانه انجامی بدز نه نبی. بلام بخوی پالوانه ل ورزش. جرند جر چی رو کی فوتوگرافرک من لیر پیشان آم. فوتوگرافری که پالوان نیه ل انجامی مدالیا که کاسه که بلام پالوانه لوی که سر رای کمتر خمیکانی بونونه نهامتیکانی جیانی خوی نیش تو پیوی دیار به لکارکی و چو بسر کاری فوتوگرافی و چندین وینی جوانی چرکانو لیرو بلاو کراواتو همانا ناو بجیوانا بلان پیش مرگه لبرکانی جنگ و حاتو تو بکاری ناو بجیوانی یا خود یاریزانی بوی امانا لای ام زیادر گرنجی من پیهوا نک او کارانی که بردوام دوباره بتوا یاریگ و انجامی او نتاو بو زور در چون نتناو شونی کی ورزشی و بس من لو کردوا رجی اما دبونی او هندرانه او هندرانه چین گرنجی من بو لروی ورزشی و سلیمانی چی گران کاری کی تیاد روز کرده لوم آویا بون من اصلا پروژه کی نیو من هیا لسروی که سلیمانی بکن بشاری کی گشتیاری ورزشی لری چالا کی ورزش کانو بوی پروژه گشتیاری ورزشی یکی که لپروژه نیو کانی هم بکو برابری ورزشی سلیمانی هم بکو پشکش کار لذگای می دیای کورسات لده هات و کاری گرتی لسر کن ازور باشه اونی ملکی که باست کرد لرگی برنامه کار با آکن که دیارترین ورزشوانه کانی یا خود او چی رو کانی که زور گرین بون لبرنامه که تو باز کردن شام بدرن بگو من دیسان و کار کنن و سروی که چی رو کان داره جینو بینو سینو و پالوانه کان که خویانن وینهان دنبن تلناو او نامیل کیا و روزی بدست هنانی او انجامش هندی جار که بدست هنانی ولی سپر مگزین بلاو کراتو میوان بول لیرا دنبن ریب او یکو ارشیفیک هبیتو و داده کی ورزشیش به بون مل 2024 حالوانی کی ورزشیه و لکوتای سالکه لبرنامه و برنامه کی ترا رابگندت. زور باشه تو با خودشون اجلا سر آشنا کردی فرهنگ و کلتوری کردی که با
بتایبەتی با ورزشوان و ئەستێرا ورزشیەکان کە دێنە ناو هەرێمی کوردستانەوە. ئێمە لە چەند ڕۆژی ڕابردووە کارێکی نوێمان ئەنجامە وەکو بەڕێوەبەرایەتی ورزشی سلێمانی و ناوەندی ورزشی کوردستان کە ئێستا کارێکی دیکەی هەیە. زانکۆیەکی چینی بۆ هونەری بەرگری هاتوون لە هەولێر نمایشەکەن و چەند ڕۆژی داهاتوو لە سلێمانی نمایشەکەن وە کورساتی سپۆنسەرە. لە چەند ڕۆژی ڕابردوو کارمان بۆ ئەوە کرد کە تیمێکی جیاوازی ئیماراتی کە وێنەکانی ئەبینن سەردانی سلێمانی کرد. لێرە ئەو تیمە ئیماراتی ئیسپانی بوو، ئەستێرەیەکی تۆپی پێی ئیسپانی میشێل سەلگادۆ کە خاوەنی یانەکەی بۆ خۆی هات بە کڵاو جامانەیەکی کوردیەوە هاتە ناو شاری هاتە سلێمانی و ئەومان پێشکەش کرد بە هاوکاری چەند کەسێک بەڕاستی لایەنە وەرشەکانی یەکێتی تۆپی پێی لەقی سلێمانی و کوردستان و هەروەها فڕۆکەخانە و لەسەر ئەوەشەوە ئێمە سوودمان لەو گەنجانە بینیوە کە لە دەروی هەرێمی کوردستان گەنجمان هەیە لە وڵاتی ئیمارات. گەنجێکمان هەیە کە شێخ حەیدەر کە لەوێ یاریزانە پەیوەندیم پێوە کرد کە چۆن یانەیەکی ئیماراتی بۆ پاڵەوانێتیەکی دۆستانە پێتە شاری سلێمانی لە تۆپی پێیە. وەرزشەکانی دیکە خەڵک زۆر هاتووە و گەنجی خۆمان چوو، بەڵام تۆپی پێیە ئەمە کەم بووە. کاریگەری زیاتر هەیە، خۆ دەزانی تۆپی پێیە وەرزشی هەمووانە و خەڵک هەمووی حەز ببینینەکە. بۆیە ئەستێرە ئیسپانیەکە خاوەنی یانەکەیە لەگەڵ تیمەکەی خۆی کە 22 کەس بوون هاتنە شاری سلێمانی. لە کۆنگرە ڕۆژنامە نووسی لە دوای وەرگرتنمان لە فڕۆکەخانەکە وەرمان گرتن هێنامانن پێمان پاش بوو یەکێک لە ڕەمزەکانی کوردایەتی پێشکەشکردن کە کڵاو جامانەیەکی کوردی بوو، ئەوەش ئەیبینی کە بەڵام بەڕاستی جامانەکەمان ناشرین قسەسەری کاتەکە بەو شێوەیە بوو کە زۆر بەڕێکفێکی نەمانتوانی بەستین، بەڵام خۆی زۆر دڵخۆش بوو وە بردیەوە بۆ وڵاتەکەی خۆی چۆن ئیسپانیاتان ببەستتر بەدەستەوە هات. بەڵام بەلایەوە سەرنجڕاکێش بوو کە ئەمە یەکێکە لە ڕەمزەکانی کوردایەتی پێشکەشمان کرد. لە دووە بۆ نەوەستاین فستیڤاڵی جارانی سلێمانی هەبوو لە سەرچنار کە بە هەمان شێوە زگەی میدیای کورسە سپۆنسەری میدیایەکەی بوو، خۆی و تیمەکەیمان بردە ئەوێ. بەڕاستی زۆر سەرنجڕاکێش بوو بەلای ئەوانەوە کە خێزانەکان لە شوێنێکی وا کۆبوونەتەوە، لە بۆنەیەکی وا هەموان خۆشی دەرەبڕن و بەشدارن. هەندێک لە ئیسپانیەکان باسی نزیکی کلتوریانە کرد ئیسپانیا و کوردستان، یعنی ئەمەش بۆنەی خێزانیمان هەیە، بەڵام بەم شێوەی ئێوە ئاوانە. بۆیە هەڵپەڕین بە گۆرانیەکان، وەڵە هەڵپەڕین ەوەی کە ئەیبینن باش هەڵپەڕین. ئەمە لایەن دروست بوو ئەو ئامانجی ئێمەکە لە ڕێی ئەمانەوە گەشتیان ڕاپێشین هەر خۆیان کە ڤیدیۆکانیان تۆمارەکریان نات بۆ کە سوکاریان هەن و شووی داهاتوی ئێمە یەن بۆ لە سلێمانی یەن بۆ سلێمانی کە بەڕاستی شوێنی وا زۆریشان نەبینی. بۆیە لەو فستیڤاڵەیە جەنابی کاقوبات جەگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانیان بینی، پێشوازی لێکردن قسەباسی لەسەر ئەوە کرد کە تا چەند رازین لەم کەشەی کە لە سلێمانیە هەیە. ئەوانی زۆر سپاسیان کرد هەڵۆت بانگشتی جەنابی کاقوبات بوون. بۆیە ئەمە هەنگاوێک بوو بۆ بەناسانی کلتور بۆ نەوەستاین کە لە فستیڤاڵی سلێمانیە ئەو دەرفەتەمان خۆستەوە لەگەڵەوەی کە یاریەکەن لەگەڵ یانی پێشمەرگەی سلێمانی یانێکی کوردی بەرامبەر بەیانێکی ئیماراتی ئیسپانی فورسان ئیسپانە ئیماراتی یاریەکە و دواتر لەگەڵ یانێکی کەرکووک و بەغایاری کرد سەردانی ئەمنە سوورەکەمان کرد. تیمەکەمان بردە سەردانی مۆزەخانی ئەمنە سوورەکە پیشانمانان کە گەلی کورد چن هامەتیەکی بینیوە. بەلایەوە زۆر سەرنجڕاکێش بوو. میشل سەلگادۆ یەکێکە لە ئەستێرە ناسراوەکانی جیهانی وەرزشی کە ڕاهێنەری خوار 16 ساڵی هەڵبژاردەی سعودیەیە لە ئیمارات، لەوێ کەسی باوەڕپێکراوی ئەو وڵاتەیە بۆ وەکو باڵیۆزی ئەوان وایە لە ستۆری ئینستاگرامەکەی خۆی وێنەکانی بڵاو کردبووەوە کە لە ئەمنە سوورەکە بوو و ئەو ئازارانەی ئەبینی کە لە ئەمنە سوورەکە پیشانی درا یەکێک لە ستافەکەی ئەرژەنتینی بوو بەراوردێک کرد، ئەیوت ئێوەش لە ئەرژەنتین وەکو ئەمانتان لێ هاتووە. بۆیە هەوڵمانە لەگەڵ وەرزشە کەلتوری کوردی و مێژووی کوردی و ئەوانە پیشانی ئەوان بین کە کاریگەری زۆر دروست کردو. بێگومان ئەمە کاریگەری هەیە، بەڵام ئەمە هیچ دەرگایەک ئەکاتەوە یاخود با بڵین گرنگە بۆ وەرزشوانان بۆ ئایندەی وەرزشوانانی کورد ئەم بابەتانە زۆر گرنگە. ئێمە تەنها وتمان بۆ وەرزش نەمان هێنامەتە ئێرە. ئێمە ئەو پلانەی کە هەمانە ڕۆژەی گەشتیاری وەرزشی لە سلێمانی ڕابگەیەنی هاتنی ئەستێری وەرزشی و تیمی دەرەکی واکە گەشتیارێکی زۆر ڕووبکاتدا ئەم شارە و هەر خۆشیمان ڕاگەیان لەوێ پێمان ڕاگەیان تۆ ئەتوانی وەکو سەرۆکی ئەو پرۆژەیە دەست بەکار بیت و بەردەوام بی. ئەو ئێستا چاوەڕوانی ئێمە ئەکات بەڕاستی هەموو ئامادەکاریێکی دەربڕیوتی چیتان ئەوێ من بۆتان بکەم، هەم لەکردنەوەی ئەکادمیای
رسمی که خوی سرپرستی اکاو راست و خونه لگینه تا هم امارات لرگی او بولاتی اسپانیا بیان کنی سلطه ویگو ریال مارکا که میان گور کنی اسپانیان و هم سرپرستی کردنو نردنی تیمی خوی با برای پیش بردنی ورزش لایکی لیان کنی شهر استمانیو هنگاونان با بنو دلاتی کردن بایم هم در فتک ورزشی هم در فتکش اکری لرگی اوانه و برهنانی زیادتر لورزش اکریو و گشتیاری کی زور روبکاتا دستکانت خوش به من دوم کردی سپاس با کاتکت کاروان زیرک جاری کیتر میوانه کی باش بوی زور میوانه کی باش بوی لحر هموی باش درو بو که ببی کش کتایی من پیه نمونو تو تکنینی تیاده بو یه خواب خیر بیدی برا زور زور سپاس با تو ام لبتوم نپرسی لگه ورز شا چونی؟ من باشم زوریش نه بس باشم لگل باش لکم پرسیاری لیه کردم خزر گرانی بیر من جزار گوه لحی خلص نیا گرم باشه و ما وی کیش با اجدر وحی او گرتوما الکچکانه الکچکانه کیجان کانی و دنگی زور خوشمانه فرمسک مرزیا لیلای فریقی به معنی دنگی زور باشن تنو گرایم بیژانی کردا باشه زور سپاس نوبرک من هه نوبرک من هه خوشیستان نوبرکو داتره گرینا